زمان و ئەدەبی کوردی پۆلی حەفتەمی بنەڕەتی لاپەڕە 96. لەوانەی پێش ئەو وانەیە باسی بابەتی جێناوی کەسی سەربەخۆ، ئەوڕۆش هەمان بابەتە بەڵام پێداچوونەوەکی خێرا لۆ بابەتەکە ئەوەی لەوانەی پێشی ئەوڕۆ باسم کردیە. گریمان دوو کەس دانیشتینە بەیەکەوە قسان دەکەن، یەکەکیان ناوی مژدەیە ئەوی دیکە ناوی سەربەستە. ئەگەر هاتوو مژدە دەستی کرد بە قسەکردن، بێگومان مژدە هەموو کات ناوی خۆی ناینێ، لە جیاتی ئەوەی ناوی خۆی بینی چ دەڵێ؟ من. مژدە نەما دەبیتە من یان ئەمن. سەربەست ئەو کات قسان ناکە دانیشتیە مژدە قسان دەکا کە باسی سەربەستی دەکا ناوی ناڵێ زیاتر تۆ. لە جیاتی سەربەست دەبیتە تۆ. کەواتە من و تۆ. ئەگەر هاتوو سەربەست دابنیشی قسان بکا مژدە جێ بگری من و تۆ. ئەگەر هاتوو گریمان دوو کەسی دیش دانیشتبوون لە جێیەشکا تۆزەک دوورتر لەوان و مژدە و سەربەست دەیانەوێ باسی خانمەکەی بکەن، باسی کچەکەی بکەن. چ دەڵێن؟ هەردووکیان بەیەکەوە ئێمە. هەردووکیان قسان دەکەن لەسەر لەگەڵ ئەو کچەی کە لەوێ نییە، بەڵام دەڵێن ئێمە ئەو کچەمان دیت بۆ ئەوێ نا، یان ئێمە دەچین لەلای ئەو کچە دادەنیشین. ئەو کچە دەبیتە چ؟ دەبیتە ئەو. دوورە لێیان کەسی سێیەمە، کەسی یەکەم بۆ وێنە من، کەسی دووەم تۆ، پاشان هەردووکمان بەیەکەوە دەبینە ئێمە، ئەو کەسەی لە دوور دانیشتینە بۆ وێنە ئەو کوڕە دەبیتە ئەو، ئەو کچە دەبیتە ئەو، چونکە دوورە لێیان. لەوێ نییە وەکو ئەوەی یان قسەکە لەگەڵ ئەوی نییە. ئەگەر هاتوو ویستیان مژدە و سەربەست بچن لە لای ئەو دوو کەسەی دانیشن قسەیان لەگەڵ بکەن ئەو کاتی چیان پێ دەڵێن؟ پێیان دەڵێن ئێوە، ئێمە هاتینە لای ئێوە. یان بە زاراوەی دیکە ئەنگۆ. ئەمە، ئەنگۆ، ئێمە، ئێوە. پێش ئەوەی بچن لە لایان دانیشن ناویان لێ دەنێن، بەیەکەوە قسان دەکەین، هەردووک مژدە و سەربەست قسان دەکەن، چ دەڵێن؟ با ئێمە بچین بۆ لای ئەوان. کەواتە ئەوانە هەموویان چنە؟ جێناوی کەسی سەربەخۆنە، من، تۆ، ئەو، ئەوان، ئێوە و ئێمە. کەواتە من، ئێمە، تۆ، ئێوە، ئەو، ئەوان. ئەوە بە زاراوەک لە زاراوەکان. ئەوڕۆ باسی چ دەکەم؟ باسی هەمان جێناو بەڵام بە زاراوەی کرمانجی ژووروو. ئەو کوە؟ ئەویش ئەوهایە. بۆ وێنە لێرە نووسرایە من سێڤەک خار. ئەمن یان من سێوەکم خوارد. من سێڤەک خار. کەواتە لێرە چ هەیە؟ من. هەمان شتە. ڕستەی دووەم، مە ئاگرێ نەورۆزێ لە سەرێ چیایا هەڵکرد. لێرە مە چیە؟ ڕاناوی کەسی سەربەخۆیە بۆ کۆ. مە. لە جیاتی چییە؟ لە جیاتی ئێمە یان ئەمە، مە. ڕستەی سێیەم، تە نامە بۆ هەڤاڵێ خۆ نووسی، نڤیسی. لێرە تە لە جیاتی چییە؟ لە جیاتی تۆ یان ئەتوو. تە. تە نامە بۆ هەڤاڵێ خۆ نڤیسی. ڕستەی چارەم، وە خەبات ژ بۆ ئازادیێ و سەرفرازیێ کر. وە لۆ چیە؟ ئێوە. وە یان ئێوە، ئەنگۆ. وە خەبات بۆ ژ بۆ ئازادیێ و سەرفرازیێ کرد وە لە جیاتی ئێوە. ڕستەی پێنجەم، وی بارە وی بارەک ترێ برا دهۆکێ. وی لێرە لۆ چیە؟ ئەو. ئەو بارەک ترێی بردە دهۆکێ. ئەو لۆ چێ بەڵام لە زاراوەی کرمانجی ژووروو وی لۆ پیاوە و وێ لۆ خانمانە. کەواتە جیاوازیەک هەیە. وی بارەک ترێ بردە دهۆکێ واتە کوڕەکە یان پیاوەکە بارە ترێیەکی بردە دهۆک. ڕستەی شەشەم، وێ ئەویش هەر مانای ئەو بەڵام بۆ بۆ خانمان بۆ کچان بۆ ژنان وێ گەلەک چیڕۆکێن کوردی بۆ ما گۆتن. ئەو ئەو ژنە یان ئەو خانمە یان ئەو کچە چیڕۆکی کوردی بۆ مە گۆت. وان مانای چیە؟ واتە ئەوان. ئەوان ڕێزمانا کوردی خاند. ئەوان ڕێزمانی کوردیان خیند. کەواتە لێرە چ هەیە؟ من، مە، تە، وە، وی یان وێ و وان. کامە تاکە، کامە کۆیە؟ ئەوە تاکە، ئەوە تاکە، ئەوە تاکە، ئەوەش تاکە. من و تە و وی وێ هەموویان بۆ تاکن. من بۆ تاکی یەکەمی بۆ تاکی کەسی یەکەم. بۆ کەسی یەکەمی تاک. تە بۆ کەسی دووەمی تاک. وی و وێ بۆ کەسی سێیەمی تاک. کامەیان بۆ کۆیە؟ مە بۆ کەسی یەکەمی کۆ و کەسی دووەمی کۆ وان کەسی سێیەمی کۆ. ئێستا خستنەڕووەکە کوە؟ ئەگەر لە ڕستەکان ورد بینەوە دەبینین لە هەر ڕستەیەکدا وشەیەک هەیە کە لە جێی ناو لە جێی ناوی ئەو کەسە یان ئەو کەسانە بەکار هاتووە کە کارەکەیان کردووە یان کارەکەیان دراوەتە پاڵ. وشەکان بە تەواوی جێی ناوەکانیان گرتووە بۆیە پێیان دەڵێن جێ ناوی کەسی سەربەخۆ. لە ڕستەی یەکەم وشەی من لە جیاتی کەسی یەکەمی تاک بەکار هاتووە کە ئەو کەسەیە کە قسەی دەکا، قسەکەرەکە. لە ڕستەی دووەم مە لە جێی کەسی یەکەمی کۆ بەکار هاتووە کە قسەکەرە، دووسێ کەسن قسان دەکەن. لە ڕستەی سێیەم تە بۆ کەسی دووەمی تاک بەکار هاتووە، ئەو کەسە قسان ناکا، ئەو کەسە گوێگرە، ئەو کەسە تەنیا گوێی لە قسەکانە یان گوهدارە. لە ڕستەی چارەم وە بۆ کەسی دووەمی کۆ، ئێوە، کە ئەوانیش گوێ گرن. ڕستەی پێنجەم، لە هەردوو ڕستەی ژمارە پێنج و شەش دوو وشە هەیە، وی یان وێ بۆ کەسی سێیەمی تاک بەکار دێ. وی بۆ تاکی نێر و وێ بۆ تاکی مێ. ئەوەی ڕاستی بی ئەمن زۆر حەزم لەو زاراوەی نییە، هەر جوان نییە نێر و مێ بۆ پەلەوەر و شتی ئەوها بە کەلک دێ، زیاتر بۆ مرۆڤ بە کەلک نایە، زیاتر خانم و پیاو باشترە. ئەگەر کۆتر بی دەتوانی مریشک بی دەتوانی بڵێی نێر و مێ بەڵام ئەوەی ڕاستی بی بۆ مرۆڤ نابی ئەو دوو وشەیە. سەداسەد وشەی دیکە هەیە بەڵام ئەمن نازانم. ڕستەی شەشەم لە ڕستەی حەوتەم ببورن وشەی وان واتە ئەوان بۆ کەسی سێیەمی کۆ. کەواتە ئێستا جێناوەکانمان زانی کە لێرە هەموویان هەبوون، پێویستە ئەمن بیانناسمەوە، من، مە، تە، وە، وی، وێ، وان. ئەوان ئەم دەبی بناسمەوە. ئێستا دەستوورەکە چییە؟ لە کۆمەڵە جێناو بدا لەسەر کە بە کە سەر بە شێوازی کرمانجی ژووروو واتە زاراوەی کوردی کرمانجی ژووروو جێناوەکان من مە تە وە وی وێ وان لە جێی ناوی ئەو کەسە یان ئەو کەسانە بەکاردێن کە کارەکە دەکەن یان کارەکەیان دەدرێتە پاڵ ئەم کۆمەڵە جێناوە لە هەردوو باری ئەرێنی و نەرێنیدا بەم جۆرە بەکار دێن. ئەگەر ئەمن هاتوو ئەو جێناوانەم بەکار هینا لە ڕستە لەگەڵ کاری ڕابردوو و ڕانەبردوو کوو بەکاریان دەینم. بۆ وێنە، من گۆڤار هەیە. من گۆڤارم هەیە. ئەگەر بە زاراوەی کوردی کرمانجی خواروو بی دەنووسین من گۆڤارم هەیە. بەڵام بە زاراوەی کوردی کرمانجی ژووروو ئەو جێناوە لکاوە نییە. تەنیا من گۆڤار هەیە یان من گۆڤارم نییە، بەڵام بە زاراوەی دیکە چ دەڵێین من گۆڤارم نییە، تۆ گۆڤارت نییە، بەڵام لێرە وەها نییە، لێرە نییە ئەو ئەو جێناوە، کەواتە جیاوازییەکە لێرەیە. تە گۆڤار هەیە بەڵام بە زاراوەی دی تۆ گۆڤارت هەیە بەڵام لێرە وا نییە ت ەکە نییە یان تە گۆڤار نییە تە نینە من من نینە تە نینە تە گۆڤار نییە وی گۆڤار هەیە بەڵام بە زاراوەی دی ئەو گۆڤاری هەیە. بەڵام لێرە پێویست ناکا. وی یان وێ گۆڤار هەیە، وی یان وێ گۆڤار نییە. لێرە نییە نەک نینە. تەمەشا کەن نییە تەنیا. دی نییە لێرە نینە. من گۆڤار هەبوو بە زاراوەکەی دی کومان دەگۆت من گۆڤارم هەبوو تۆ گۆڤارت هەبوو بەڵام بەو زاراوەی وانیە من گۆڤار هەبوو من گۆڤار نەبوو تە گۆڤار هەبوو تە گۆڤار نەبوو. وی گۆڤار هەبوو، وی یان وێ گۆڤار نەبوو. کەواتە تۆزەک ئاسانترە. چونکە پێویست ناکا بگەڕێم بە شوێن جێناوەکی لکاو بیلکێنم بە وشەی گۆڤار. لەگەڵ کاری چاوگی ڤیان، لێرە ڤیان مانای چیە؟ ڤیان واتە ویستن. من دڤێ واتە من دەمەوێ. کەواتە ڤیان لێرە بە مانای ویستن. لە هەموو دەمەکان بە ئەرێنی و نەرێنی. من گۆڤار ڤیا واتە من گۆڤارم ویست. من گۆڤار ڤیا من گۆڤارم ویست. من گۆڤار نەڤیا من گۆڤارم نەویست. تە گۆڤار ڤیا تۆ گۆڤارت ویست. تە گۆڤار نەڤیا تۆ گۆڤارت نەویست. من گۆڤار دڤێت من گۆڤارم دەوێت. بەڵام لێرە پێویست ناکا بنووسم م. من گۆڤار دڤێت من گۆڤار نەڤێت. نامەوێت ئەوە لە ڕابردوو. ئەدی ئێستا ڕانەبردوو تە گۆڤار دڤێت تە گۆڤار نەڤێت. یان من گۆڤار دڤێت من گۆڤار نەڤێت. کەواتە ڕەنگە زۆر زۆر ئاسان نەبی ئەو کەسەی کە بە شێوازی کرمانجی خواروو قسان دەکا بزانی بە کرمانجی ژووروو جێناوەکان کووە و بە پێچەوانە ئەو کەسانەی بە کرمانجی ژووروو قسان دەکەن ئاسان نییە بزانن بە کرمانجی خواروو جێناوەکان کوونە. لەبەر هەندێ لێرە تۆزەک پێویستە خۆمان فێر بکەین و ڕاهێنان بکەین هەتا بزانین جێناوەکان کوونە و کوو لە ڕستەی دادەندرێن. ئێستا لەگەڵ کاری ڕابردووی تێپەڕ بە هەموو جۆرەکان ئەرێنی و نەرێنی من گۆڤار کڕی. بە زاراوەی دی من گۆڤارم کڕی. من گۆڤار نەکڕی من گۆڤارم نەکڕی. تە گۆڤار کڕیە تۆ گۆڤارت کڕیە. تە گۆڤار نەکڕیە تۆ گۆڤارت نەکڕیە. وی یان وێ گۆڤار کڕیبوو ئەو گۆڤاری کڕیبوو و وی یان وێ گۆڤار نەکڕیبوو مە ئێمە گۆڤارمان دەکڕی مە گۆڤار نەدەکڕی ئێمە گۆڤارمان نەدەکڕی. کەواتە لێرە تۆزەک جیاوازی هەیە لە مابەینی زاراوەکان. ئێستا ڕاهێنانی یەکەم. ئەڤ ڕستەیا ژێری دگەل هەمی جێناڤێن کەسی سەربەخۆ بەکار بینە. واتە ئەو ڕستەی خوارەوە ژێری دگەل لەگەڵ هەمی هەموو جێناوەکانی کەسی سەربەخۆ بەکار بینە. واتە لێرە ئەمن دەبی ئەو جێناوەی لابەم جێناوی دیکە بینم بەکاری بینم و ئایا ڕستەکە چی لێ دێ؟ ئەوەی ڕاستی بی ئەمن زۆر زۆر شارەزاییم نییە لە زاراوەی کرمانجی ژووروو بە تایبەتی لێرە ئەو ئەو دوو وشەیە برایە خۆێ ئایا چی لێ دێ لە کاتی گۆڕینی ئەو جێناوە؟ بۆ وێنە ئەگەر ئەمن لە جیاتی من نووسیم تە واتە تۆ تە هندەک پارە ژ برایێ خۆێ مەزن ستاند، ئایا پێویستە بگۆڕم ئێرە یان پێویست نییە؟ هیوادارم ئەو خوێندکارانەی کە شارەزاییەکی باشیان هەیە لە زاراوەی کرمانجی ژووروو لە کۆمێنت بنووسن ئەو وشەیە ئەو ڕستەیە گۆڕانکارییەکانی کووە؟ ئەمن تەنیا دەتوانم ئەو جێناوەی بگۆڕم بەڵام نازانم ئێرە چی بەسەر دێ. کەواتە لە جیاتی من دەتوانم بنووسم تە. تە هندەک پارە ژ براێ خۆێ مەزن ستاند یان وی هندەک پارە ژ براێ خۆێ مەزن ستاند یان مە هندەک پارە ژ براێ خۆێ مەزن ستاند ئایا ڕاست دەبی یان ڕاست نابی؟ کەواتە تەنیا ئەو وشەی لابەم بنووسم تە، مە، وان، وی و وێ. ئایا ڕاستە یان ڕاست نابی؟ ئایا پێویستە ئێرەش بگۆڕم یان پێویست نییە؟ برایە خۆ ئایا وەکو خۆیتی یان وەکو خۆی نییە؟ ئێستا بێمە لای ڕاهێنانی ژمارە دوو. ئەم ڕستانە لە تاکەوە بکە بە کۆ. ڕستەی یەکەم، تە، ئەرکێ خۆ بجه ئینا. لە جیاتی تە دەیکەمە وە. وە ئەرکێ خۆ بجه ئینا. وە ئەرکێ خۆ ئایا لێرە دەگۆڕدرێ خۆ یان ناگۆڕدرێ؟ چونکە بە زاراوەی کرمانجی خواروو ئێوە تۆ ئەرکی خۆت ئێوە ئەرکی خۆتان دەگۆڕێ بەڵام ئایا لێرە دەگۆڕێ یان ناگۆڕێ؟ زۆر زۆر دڵنیا نیمە ئەمن نەمگۆڕیە تەنیا نوسیتم وە ئەرکی خۆ بجه ئینا ئێوە ئەرکی خۆتان بەجێ هێنا من دگەل وی دەرس خاند من لەگەڵ لەگەڵ ئەو دەرسم خوێند وانەم خوێند مە دگەل وان دەرس خاند مە دگەل وان وێ دوهی ئازاد دیت دوهی وابزانم لێرە واتە دوێنێ یان دوونێ وان دوهی ئازاد دیت ئەوجە دیت دەبیتە دیتن دەبیتە نازانم چی لێ دێ چونکە بە زاراوەی کرمانجی خواروو ئەو دوونێ ئازادی دیت ئەوان دوونێ ئازادیان دیت کاتە ئازادیان دەگۆڕدرێ لە بە زاراوە بەڵام لێرە ئەمن زۆر دڵنیا نیمە تەنیا جێناوەکەم گۆڕیە کردیتمە وان و نازانم ئایا لێرە بیگۆڕم یان نەیگۆڕم ئەمن نەمگۆڕیە. وان دوهێ دوهی ئازاد دیت. وان دوهی ئازاد دیت. ئەوان دوێنێ ئازادیان دیت. ئەم ڕستانە شڵۆڤە بکە. ڕاهێنانی سێیەم. وی کۆترەک گرت. لە کاتی شلۆڤە خوێندکاری ژیر سەیری هەموو وشەکان بکە. مەرج نییە شلۆڤەکە بە یەکەم وشە دەست پێ بکەین. گرنگترین شت ئەوەیە بچم بزانم ئەمن کارەکەم چ جۆرە؟ کارەکەم ئایا کارەکی تەواوە یان کارەکی ناتەواوە؟ لێرە کارەکە تەواوە. چونکە کارەکە تەواوە، گرت کارەکی تەواوە، گرت کارە کارەکی ڕابردووە و تەواوە. ئەگەر کاری تەواو هەبوو کەواتە هەمیشە زۆر جار بکەرەکە هەیە و دیاریشە. کێ بکەرەکە؟ وی. وی چییە؟ وی جێناوە. جێناوی تاکە، تاکی جێناوی سەربەخۆی تاکە، تاکی سێیەم بۆ پیاو بەکار دێ، وی، و وێ بۆ خانمان، بۆ ژنان، بۆ ئافرەتان. وی واتە ئەو کۆترەکی گرت. کەواتە وی لێرە جێناوە، گرت کارە، کۆترەک کۆتر لێرە ناوە، ناوی گشتییە و. چی گرت؟ ئەو چی گرت؟ کۆتری گرت کەواتە بەرکارە. کۆتر بەرکارە چونکە کاری گرتنەکە تەواو دەکات. تەواوکەری کارەکەیە و بەرکارە. لێرە ک کۆترەک واتە یەک کۆتر. ئەو کۆترەک گرت، یەک کۆتری گرت. ڕستەی دووەم، وان پەز چەڕاند. ئەوەی ڕاستی بێ ئەمن نازانم چەڕاند واتە چیە، بەڵام ڕەنگە وەکو ئەوەی وایە لەوەڕاند، وەکو ئەوەی وایە مەڕوماڵاتی ببەیە دەشت و دەر هەتا جیا و پووشی بخۆن کە پێی دەرێن دەلەوەڕێ واتە گیا و گۆڵ دەخوا. وان پەز چەڕاند ڕەنگە مانای لەوەڕان بی، لەوەڕاند. لێرە چەڕاند ئەگەر وابوو واتە چەڕاند کارە، کارەچی تەواوە، ئەگەر کاری تەواو بوو کەواتە بکەر هەیە، لێرە وان جێناوە، جێناوی کەسی سەربەخۆی کۆیە، لێرە وی تاک بوو، لێرە کۆیە، کەسی سێیەمی کۆ، ئەوان بکەرە لە هەمان کات. پەز چیە؟ پەز واتە مەڕوماڵات، لێرە پەز بە واتای بەر کارە، چونکە کاری چەڕاندەکەی تەواو دەکا و چی چەڕاند، چیان چەڕاند، پەزیان چەڕاند. ڕاڤەکردنی پەیڤەکان، پەیڤ و واتا. ئاخێوەر واتە ئەو کەسەی قسان دەکا، قسەکەر ئەو کەسێک و دئاخڤی، ئەو کەسێک کە قسان دەکا. کات، تاف، شیا، توانی. نەشێم واتە نەتوانم. هەڤاڵ، هاوڕێ، برادەر و دۆست. سەرفراز، سەربڵند و سەربەرز. ئەوە ئەو بابەتە تەواو بوو. بابەتی تەواو نەبووە بە تەواوی بەڵام وانەی ئەوڕۆ لێرە دێمە کۆتاییەکەی هەتا وانەکە زۆر دوور و درێژ نەبی بەڵام پێشی بێمە کۆتایی لێرە تەمەشای چەند جێناوەکان چنە من ئەمن ئەز کەمی تاکە تۆ ئەتوو تە کەسی دووەمی تاکە ئەو وی وێ کەسی سێیەمی تاکە ئێمە، ئەمە، ئەم، مە، کەسی یەکەمی کۆیە، ئێوە، ئەنگۆ، هوین، وە، کەسی دووەمی کۆیە، ئەوان یان وان، کەسی سێیەمی کۆیە. ئەوە تەواو بووم لە وانەی ئەوڕۆ، لێرە دێمە کۆتای ئەو وانەیە. هەتا وانەیەکی نوێ هەر بژین.